بە ناوی خوای بەخشندەی میهرەبان، سوپاس بۆ ئینستتیوتی پیتۆل بۆ گەشەپێدان و فێرکردن بۆ ڕەخساندنی ئەو دەرفەتە بۆ قسەکردن بە شێوەیەکی ئەکادیمی و زانستی لەسەر ئەو بڕیاری وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی پەروەردە لە بابەتی خوێندنی ئاوێتە یان خوێندنی ئۆنلاین و لێکەوتەکانی و کاریگەریەکانی لەسەر خودی قوتابی یان لەسەر کۆمەڵگا بە گشتی بە شێوەیەکی گشتی کاتێک ئێمە دەزانین لە هەموو جیهاندا ئێستا پەتایەکی گشتگیر هەیە لە هەموو وڵاتاندا کە کۆڤید 19 کاریگەریە تەندروستەکانی زۆر زۆر بوونە وای کردووە کەوا هەموو وڵاتەکان وایان لێ بێ زۆر لە وڵاتان چۆک دادەن بەرامبەری زۆرێک لە خەڵک تووشی بێ و زۆرێک لە گیان لەدەستدەن ئیتر ئەو کاریگەریە تەندروستیانە ئێمە لەم دیدارە بەجێ دێڵین ئێستا دێین باس لە بابەتێکی کە دەکەین کە بابەتی ڕاستەوخۆ کاریگەری لەسەر هەموو کۆمەڵگا دەکە ئەویش بابەتە لێکەوتە پەروەردەیەکانە و ئەو لێکەوتە پەروەردەیانەی کەوا دێتە سەر خودی قوتابی یان لەسەر کۆمەڵگا و لەسەر خێزان. ئێمە دەزانین کە سیستەمی پەروەردە بە شێوەیەکی گشتی یان فەلسەفەی پەروەردە لە هەموو وڵاتێکدا ئەوەیە کە بنیاتی کەسێکی سەرکەوتوو یان بنیاتی تاکێک بنرێت کەوا کەسێکی گونجاو بێ بۆ ژیان، کەسێک بێ بتوانێ ژیانێکی نۆرماڵ، ژیانێکی ئاسایی بژێت، بتوانێ ئاگای لە خۆی، بتوانێ ئاگای لە کۆمەڵگا بێ، بتوانێ سوودبەخش بێ و بتوانێ کەسێک بێ زەرەر بەخش نەبێ بۆ کۆمەڵگاکەی. بۆیە ئیشکردن لەسەر فەلسەفەی پەروەردە کە پێکهاتەکانی پەروەردە لە مامۆستا و قوتابی و پرۆگرام و ناوەندەکانی خوێندن دەگرێتەوە ئەوەیە کە قوتابی بوونی هەبێ لەناو لەناو پۆلەکانی خوێندن و پرۆگرامێکی ئاراستەکراو، پرۆگرامێکی ئامانجدار لەلایەن پسپۆرانەوە دانرابێ بۆ ئەوەی بتوانین زامنی پەروەردەکردنی کەسێکی سەرکەوتوو، زامنی بنیاتنانی تاکێکی سەرکەوتوو لە ڕێگەی ئەو بابەتە پەروەردەیانە و لەگەڵ ڕێگەی ئەو زانستەی کە لە پرۆگرام داندراوە وا بکەین ئێمە زامنی کەسێکی سەرکەوتوو بکەین. بەڵام ئێستا کە ئەو بڕیارەی لە وەزارەتی خوێندنی باڵا یان لە وەزارەتی پەروەردە دەدرێت بە ئۆنڵاینکردن و بە ئاوێتەکردنی خوێندن لە هەرێمی کوردستان، بە دڵنیاییەوە یەکەمین لێکەوتەی ئەوەیە کە دابڕانێک، دابڕینێک دروست دەکات لە نێوان قوتابی لە ناو پۆلەکانی خوێندن، وا دەکات کە قوتابی لە ماڵەوە بخوێنێ بە شێوازی ئۆنلاین بخوێنێ، چونکە ئێمە دەبێ ئەو خاڵە لەبیر نەکەین وەزارەتی پەروەردە یان وەزارەتی خوێندنی باڵا کار لەسەر پەروەردەکردنی تاک دەکات، لەسەر ئاڕاستەکردنی تاک دەکات، بۆ ئەوە ئیش دەکات کە بتوانێت ئەو کەسە شیاو بکرێت، بۆ ئەوەی ئەو کەسە چاک بکرێت، چاکسازی تێدا بکرێت. زۆر جار لە ناوەندەکانی خوێندن دەبینێ مامۆستا لە ڕێگای نموونەیەکەوە، لە ڕێگای لە ڕێگای سەردانێکی زانستییەوە گۆڕانکاری لە کەسایەتی قوتابییەکە دەکات، وا دەکات قوتابییەکە بیرۆکەکانیشی دەگۆڕێ، بیروبۆچوونەکانی دەگۆڕێ، کاریگەری ڕاستەوخۆ لەسەر دروست دەکات، چونکە پێکهاتەی کۆمەڵایەتی کۆمەڵگای ئێمە ئەوەیە کەوا کارلێک هەیە لە نێوانماندا. جا ئێستاکە گەر ئێمە ناوەندەکانی خوێندن قەپات بکەین و قوتابیان دوور خەینەوە لە ناوەندەکانی خوێندن کەواتە یەک لەو شتانەی کە لە زەرەرمان لە کۆمەڵگادا دوورخستنەوەی کۆمەڵگایە لە یەکتر و ئەوەی کە تەڵەبە لە مامۆستاکەی فێری دەبوو یان لەگەڵ قوتابیەکانی هاوڕێی دووبارە گفتوگۆیان لەسەر دەکرد ئێمە زۆر جار دەبینین لە ناو زانکۆ قوتابیان لە کافتریاکان و لە ناو ئەو شوێنانەی کە شوێنی ئیسراحەت و پشوودانی قوتابیە موناقەشە لەگەڵ یەکتر دەکەن لەسەر بابەتێک پێکەوە ڕادەگۆڕن و لەگەڵ مامۆستایان دادەنیشێ بەڵام ئێستا ئەو دەرفەتە نامینێت چونکە لە خوێندنی ئۆنلایندا لەبیرمان نەچێت ئێمە خاوەنی سیستەمێکی ئەلکترۆنی ئەوەندە بەهێز نین کە بتوانی وەزارەتی پەروەردە یان وەزارەتی خوێندنی باڵا بە شێوازێک فەراهەمی ئەنتەرنێتێکی وا بکات کە بتوانێ ئیش لەسەر بکات ئێمە ساڵی ڕابردوو تەجروبەمان کرد لە زووم لە زووم کە قسەمان دەکرێت کە تەڵەبەکانمان 45 دەقەمان هەبوو باشە 45 دەقە تا تەڵەبەکان دێنە ناوێ تا connect ی دەکرد هەتا وەرد دەکرد هەموویان زۆر جار 20 دەقە دەماوە چونکە خەڵاس بوو کۆتایی بە شتەکان دێت ناتوانێت چونکە مامۆستا دەبێ هەم پێشەکی بۆ دەرسەکە هەبێ هەم دەبی پوختەیەک لە وانەکەی دووبارە بکات و بۆ قوتابیان و پرسیار و وەڵام هەبێ زۆر جار ئەو شتانەمان نەدەتوانی بیکەین لەگەڵ ئەوەی کەوا بابەتی لێکەوتە ئابووریەکانیشی کە لەسەر خێزان زۆر دەوەستێتەوە لەبیرمان نەچێ بابەتی تەندروستی کەسمان ناتوانین نکۆڵی لەوە بکەین چونکە لە پێش چاومان خەڵک دەمرێت خزمان و دۆستانمان تووشی کۆڤید دەبن دەزانین هەیە دەزانین کاریگەری تەندروستی زۆری هەیە بەڵام دەبێ ئەوەش بزانین کاریگەریە پەروەردەیەکانی بابەتی کۆڤید زۆر خەتەرترن چونکە کاریگەری لەسەر ڕادەی بیرکردنەوەکانی کەس دەکات، ڕادەی پێگەیاندنی کەسێکی سەرکەوتوو دەکات، دواجار ئەگەر ئێمە نەمانتوانی لەناو ناوەندەکانی خوێندن پەروەردەکارێکی باش بین، بنیاتێکی باشی کەسێکی سەرکەوتوو بکەین، وەکو ئەوەی دەڵێن کە کەسێکی شیاو بۆ ژیان بنیات بنێین، بتوانین پەروەردەیەکی وا بکەین کەوا ببێتە وشەیەکی گونجاو بۆ بۆشایەکانی ژیان. لەبیرمانە مامۆستاکانمان لە قوتابخانە پێیان دەگوتین ئەم بۆشایانەی خوارەوە بە وشەیەکی گونجاو پڕ بکەرەوە. باشە گەر ئێمەی پەروەردەکار، ئەگەر قوتابیان کە لە ناوەندەکانی پەروەردە دەخوێنن نەتوانن وشەیەکی گونجاو بن بۆ بۆشاییەکانی ناگونجاویەکانی ژیان، نەتوانین ئەو کەلێنانەی کە لەناو ژیان هەن پڕیان بکەینەوە، ئەی ئێمە ئیعتیماد لەسەر چێ بکەین؟ قسەیەکی کوردی هەیە دەڵێ خەڵک نەخۆش دەبێت دەچێتە ئۆمەرمەندان، بەڵام ئۆمەردان نەخۆش بن بچن بۆ کوێ؟ خەڵکی ئەگەر کێشەی هەبێت دەچێتە لای مامۆستایان. خەڵکی ئەگەر نەتوانێت لەگەڵ قوتابییەکان هەڵسوکەوت بکات لە ماڵەوە دەڵێ مامۆستا کوڕەکەم وایە کچەکەم وایە یان لە زانکۆ بە هەمان شێوە لە هەموو وڵاتان سیستەمی بڕیاردان لەسەر ئەوە دەوەستێت کەوا دەبێت توێژینەوەی زانستی بکرێت لەسەر ئەوەی کەوا بەڕاستی وا بکرێت کە لە ڕێگای ئیستبیان و لە ڕێگەی ڕاپرسی زانستی لە ناو کۆمەڵگا دواجار هەموومان بەشدارین ئێستا ئەوانەی کە لێرە دانیشتوون هیچ کەسێک لە ئێمە بەدەر نین لەو بڕیارە جا ئەگەر کاریگەری پۆزەتیڤی هەبێت لەسەر من لەسەر یەکی تریشی هەیە لەسەر یەکی تریشی هەیە لەبەرئەوەی هەموومان لە ناو پەروەردەدا یان مامۆستاین یان دایک و باوکی قوتابین یان بە خۆمان قوتابین کەواتە دەبێ ئەو بڕیارە دەستە جەمعی بی دەبێ بە تیم دەربکرێ ناکرێ بەشێکی کۆمەڵگا ئاگای لە بڕیارەکە بێ بەشەکەی تر ئاگای لێ نەبێ ئەگەر پرسیار بکەین لە بینەرانی بەڕێز لە ئامادەبووانی ئەم دیدارە زانستیە چەندێک لە ئێوە ڕاپرسیەکی زانستیتان بۆ هاتووە زەحمەنی پڕی بکەرەوە ئێمە تەنانەت کە دەچین لە ڕێستورانێک دادەنیشین ڕێستورانتەکە لەومان دێن دەڵێ feedback ێکم دەرێ بزانم خواردنەکانم باش بوون یان باش نەبوون خزمەتگوزاریەکانم باش بوون یان باش نەبوون لەبەر ئەوە ئێمە بەڕاستی پێویستە لەو بڕیارانە بگەڕێینەوە ناو کۆمەڵگا، چونکە هەر بڕیارێک هەڵقوڵاوی ناو کۆمەڵگا بوو، هەڵقوڵاوی ناو ئەو کەسانە بوو کەوا بەشێکن، بەشێکن لە بڕیارەکە، ئەو کاتە ئێمە دەتوانین بڵێین بڕیارەکەمان جێی خۆی دەگرێ و پەشیمانی لە دوا نابێ. ئەگەر پرسیار لە مامۆستاکان بکەی لە ساڵی ڕابردوو سەتا با دیاری نەکەم سەتا چەند، بەڵام زۆرینەی زۆری مامۆستایان پەشیمانن لەو لەوەی کە جێبەجێ کراوە، دەزانن کە سەرکەوتوو نەبووین ئێمە نە لە توێژینەوە زانستیەکە سەرکەوتوو بووین نە لە پەیام گەیاندن بە ئۆنلاین سەرکەوتوو بووین. ئەوە پۆزەتیڤی خۆی هەیە لەبەر ئەوەی لە نەخۆشیەکە دەپارێزرێ، بەڵام ئەوە لە کاتێکدایە کە هەموو ناوەندەکانی ژیان داخرابن، ئەو کاتە من لەگەڵ ئەو قسەیەم. لە ساڵی ڕابردوو لەگەڵ ئەوە بووم کە لە ماڵەوە لە ئۆنلاین بخوندرێ، بەڵام ئەمساڵ کاتێک هەموومان دانیشتووین لە ژیان، هەموومان ژیان بە ئاسایی دەکەین و هەموومان لە ناوەندەکانی ژیان دەستمان بە ژیانی ئاسایی خۆمان کردۆتەوە، هەموومان دەژین بە ئاسایی، بەڵام ئەمن بچم لە خوێندنگاکان و لە قوتابخانەکان و لە ناوەندەکانی زانکۆ و پەیمانگەکان ئەمن قوتابی دوور خەمەوە لەو ژینگەیە. دواجار بیرمان نەچێ تەڵەبەمان هەیە لە زانکۆ 12 ساڵی ئامادەیی و بنەڕەتی کە خویندویەتی بۆی ئاوات بە زانکۆ دەبینێ ساڵی پار نەیتوانی زانکۆ و ژینگەی زانکۆ تەجروبە بکا ئەم ساڵیش نەتوانێ تەجروبە بکا دەبێتە کەسێکی دابڕاو دەبێتە کەسێکی منعزل لە ژیان بەڕاستی دواجار وای لێدێ ئەسڵەن لەناو خۆندنی ئۆنلایندا چونکە تەڵەبە دەبێت لە ژوورێکی تایبەت دانیشتبێ لەو ژوورە بە تەنیا دەبێ هەر بە تەنیا هەر بە تەنیا دەبێتن دوای ئەفکاری وای لۆ دێتن کە بەڕاستی ناتوانێت تێکەڵاوی دایک و باوکی بێتەوە دایک و باوکان ئەگە بە ڕاستگۆیی و بە ڕاشکاوی قسە بکەن هەموومان هەست بەوە دەکەین ئێستا لە ساڵی پارەوە تەڵەبەکانمان زیاتر لێمان دابڕاون کچ و کوڕەکانمان لێمان دابڕاون دەبێ ئیعتراف بەو بەو ڕاستیە بکەین ئەوجا ئەم ساڵیش هەمان شت دووبارە بێتەوە لەوانەیە قوتابیەکان ئەوجا فەن و هونەری زیاتر فێر دەبن بۆی دابڕێن ئەو دابڕانەش کاریگەریی پەروەردەیی دروست دەکات کە دواجار کەسمان لێ دەرناچین. بۆیە دەڵێن کە کۆڤیدی پەروەردەیی کاریگەری لەسەر دەکات چونکە ڕەفتاری مرۆڤ دەگۆڕێتن پەروەردە وا دەکاتن نەتیجەی نەتیجەی پەروەردەی سەرکەوتوو یەکسانە بە ڕەفتاری هاوسەنگ ڕەفتاری هاوسەنگ نەمانی کێشە کۆمەڵایەتیەکانە ڕەفتاری هاوسەنگ نەمانی دزی و جەردەیی و کوشتن و خراپەیە لەناو کۆمەڵگادا بەڵام بە عەکسەکەی کەسێکی پەروەردە نەکراو یەکسانە بە سلوکی ناشرین و ناڕێک ئەگەر پەروەردە شوێن شوێن پەنجەی خۆی بکاتەوە لە ناو کۆمەڵگادا لەسەر تاکەکان بکاتەوە هەموومان دەزانین کەوا دەتوانین قەدەغەی هەموو ئەو شتانە بکەین بڕیار بە تەنیا ناکرێت ئەگەر بێت و ئامادەباشی بۆ نەکرێت ئامادەباشی ئەوەیە کە ئێستا کە بەڕاستی ئەو دیدارەی کە پیتۆڵ کردوویەتی لە شاری سۆران لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان پێشنیازیان بۆ دەکەم با بگەڕێن لە هەموو شار و شارۆچکەکان بەڵام بتوانن بە هەماهەنگی لەگەڵ زانکۆکان و لەگەڵ ناوەندەکانی پەروەردەیی ئەنجامی بدەن ئەوجارە دایک و باوکان با تێدا بەشدار بن، با ئەو ئەنجومەنە کارا بکرێ کەوا لە دەستووردا هاتووە و ئێمە پێشێلمان کردووە، بۆیە بتوانین ئێمە بەڕاستی ببینە بەشێک لە چارەسەریەکان، کەسمان منداڵی خۆمان نەدۆزیوەتەوە، کە من ئێستا قسە دەکەم دەڵێم ئۆنلاینم ناوێ، خۆ منداڵەکانی من یەکەم کەسن کە بەرکەوتە دەبن، یەکەم کەسن کە تووش دەبن، بەڵام ئامادەم لەبەرئەوەی دەزانم کاریگەریە خراپەکانی ئۆنلاین زۆر لە چوونیان لۆ مەکتەبەکە، لەبەرئەوەی لە چووندا ئیحتیمالە تووش بێ ئیحتیمالە تووش نەبێ، دکتۆر برادەری نیزیکترین برادەری منە لە ژیان. یەعنی 24 سەعات ئەو کاتانەی کە لە ماڵین پێکەوەین لەگەل هەر پێکەوەین دکتۆر توش بوو هە کاتی توش بووش بوو لەگەڵی پیاسەم دەکرد ئەمن توش نەبووم ئێستاش توش نەبووم لەبەرئەوەی ئیحتیمالە توش بی ئیحتیمالە توش نەبی جا لێرەدا پرسیارێک هەیە ئەگەر ئێمە لە ڕووە زانستەکەیەوە کە دکتۆر لە من شارەزاترە باش دەزانین کە دابەزینی دابەزینی ورە و بوێری و مەناعەی ئینسان لەسەر ئەوەیە کە چەند لەلایەن دەروونیەوە بەرز کراوەتەوە چەندە لەلایەنی پەروەردە و دەروونی ئەمە ئیشمان لەسەر کردووە. باوەڕکە ناوەندەکانی خوێندنگە کراوە بن دەبنە هۆکارێک کە کۆمەڵگا زیاتریش چاک بێ چونکە مامۆستا کە قسەک بە قوتابیەکەی دەڵێتن بە بە کچە و کوڕەکان دەڵێ دەچنە ماڵەوە جێبەجێی دەکەن سەتاسەد. بە ماڵەوەش دەڵێن، ماڵەوەش ئیلتیزام دەکەن، هاوکاری ماڵەوەش دەکەن. بۆیە بەڕاستی پێویستە ئێمە لەو ناوەندانەدا، ناوەندە ئەکادیمیانە ئیش لەسەوە بکەین کە ژینگەی قوتابخانە بگێڕینەوە و بتوانین هاوکێشەی پەروەردە، هاوکێشەی پەروەردە بەبێ قوتابی و مامۆستا پێکەوە لەناو شوێنێکدا کۆنەکرێتەوە، هاوکێشەکە لاسەنگ دەبێ و هەر هاوکێشەیەکی کیمیاوی پێویستی بە هاوسەنگکردنە، هاوسەنگکردنیشی بە گەڕانەوەیە بۆ ناوەندەکانی خوێندن و دەتوانین ئەو کاتە بەڕاستی کاریگەری لەسەر کۆمەڵگاش دروست کەین و دەتوانین دەتوانین وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی پەروەردە ئەو شکۆیە بگێڕینەوە بۆ پەروەردە نەوەکو بە کەمزانین و بە خۆ بە کەمزانین کە ئێمە پێمان وابێ پێمان وابێ کرێکارێک کە لەناو بازار ماسکە بەستێ لە ئێمە زیاتر ئیلتیزام دەکا. چۆن دەکرێ مامۆستایەکی زانکۆ، مامۆستایەکی قوتابخانە و قوتابیەکی زانکۆ، قوتابیەکی قوتابخانە ڕادەی ڕۆشنبیریەتی تەندروستی بەقەد ئەوە نەبێ کە کەسێک لە بازاڕ ئیش ئەکات و یان پیاسەیەک دەکا یان گەشت و گوزار دەکات خۆی پارێزراو بکاتن و دووبارەی دەکەمەوە ئەگەر ناوەندەکانی تر دابخرابن ئێمە لەگەڵ ئۆنلاینین بەڵام لەبەر ئەوەی هەموو ناوەندەکان کراینەتەوە هەموو ناوەندەکان ئیشی ئاسایی خۆیان دەکەن دەبێ ناوەندەکانی خوێندنیش لەو شوێنە بن بە خۆپارێزی، بە کارکردن لەسەر ئەوەی کەوا دیداری زانستی و دیداری کۆمەڵایەتی با وەزارەتی خوێندنی باڵا دیداری دایک و باوکان لەگە مامۆستایان و قوتابیان دروست کا زۆر ئاساییە دەتوانی هەر لە زانکۆیەک یەک جار ڕێکی خات بەسە وەکو نمونە و لە پەروەردەکانیش کۆبوونەوەی دایک و باوکان لەگەڵ ڕێنمایی دەروونیەکان لەگە توێژەرە کۆمەڵایەتیەکان ڕێکخا بۆی بتوانن پلانێکی باش با ئێمە خوێندن دوابخەین با بچتە مانگی 11 و 12 بەڵام نەک بڕیارێک بدەین هەموو ساڵەکە دیسان پەشیمان بینەوە. دەرچوونی قوتابی لە ساڵێکی خوێندن زەمانەتی دروستکردنی بنیاتی کەسایەتی ناکا. با بمێنێتەوە زۆر جار مانەوەی قوتابییەک قازانجی تێدا بووە. نەوەکۆ من بڵێم وەڵا با ئەمساڵی نەفەوتێ. بەڵام فەوتان مانای چییە؟ ئایا فەوتان دەرچوون لەسەر وەرەقە نەفەوتانە؟ چەندێک لە قوتابیانی زانکۆ ئەمساڵ بەخۆیان باوەڕیان بە دەرەجەکانی خۆیان هەیە؟ قوتابیمان هەبووە هەموو ساڵێک لە شەش دەرس ماوەتەوە لە خولی دووەم، ئەمساڵ بە خولی یەکەم دەرچووە دەرەجە باشی هێناوە. ئاخر ئەوە زەمانەتی ئەوە ناکا کە بتوانم دەری چوێنم. قوتابیانی تریش بە هەمان شێوە، یانی قوتابی هەبووە چەند ساڵە دەوری دووەمی هەیە ئەم ساڵە کە یەکسەر دەرچووە لەبەر ئەوەی ئەو بابەتانەی تێدا بووە. ئەوە نموونەن، ئەو نموونانەش حاشا هەڵنەگرن و بەڵگە هەڵنەگرن، یانی دەتوانین ئێمە بیانکەینە شتێکی زانستی ئیش لەسەر بکەین. دووبارە دەڵێم بەڵێ بۆ بەشداری کردنی هەمووان لەو بڕیارە، چونکە بڕیارێکی چارەنووسسازە، بڕیارێکی پەروەردەییە، پەیوەندی بە هەموو تاکەکانی کۆمەڵگا هەیە، خێزان دەبێ بەشدار بێ، کۆمەڵگا دەبی بەشدار بێ، مامۆستایان و قوتابیان دەبی بەشدار بن، ئەگەر نا بڕیارەکە دواجار پەشیمانی لە دوایە، دەزانم لەوانەیە قسەکانمان بریندارکەر بن، بەڵام دۆست ئەو کەسەیە کە بتگریێنێ، دۆست ئەو کەسە نییە کە چەپڵەت بۆ لێ بدات و دەستخۆشیت لێ بکا، ئەوەیە کە پێت بڵێ هەڵە لێرەدایە، پەنجە بخەینە سەر برینەکان، هەموومان دەزانین ئەو نەخۆشیە ناخۆشە، بەڵام لەوە ناخۆشتر نییە کە ئەمە هاوسەنگی هەڵسوکەوت و ڕەفتاری منداڵەکانمان لەدەست دەین، چونکە کە دووری دەخەینەوە لە ناوەندەکانی خوێندن، دووری دەخەینەوە لە ژیان. چونکە مامۆستا تەنها وشەکانمان فێر ناکا، مانای وشەکانمان فێر دەکا. مامۆستا فێرم ناکا یەک گۆیەک دەکاتە دوو، فێرم دەکا یەک مرۆڤ لەگەڵ مرۆڤێک دەکاتە دوو مرۆڤ، هاوکاری یەکتر دەکەین. مامۆستا فێری زۆر شتم دەکا، بەڵام ناتوانێت لە ئۆنلاین ئەو شتانەم پێ بگەیەنێتن. بە هیوای سەرکەوتن، دووبارە سوپاس بۆ سەنتەر و ئینستیتوتی پیتۆڵ بۆ گەشەپێدان و فێرکردن، بە هیوای ئیشی باشتر و چاکتر، بە هیوای سەرکەوتن و بە هیوای ساغ و سەلامەتی بۆ هەموو کۆمەڵگا.